حقەتەن سەرۆکی هەرێم ڕێزدار نێچیروان بارزانی دوایی کۆی قسەی لایەنە سیاسەکانی کە گوێ لێبوو کۆمەڵی خاڵی جوانی خستە ڕوو و پێداگیری کرد لە سەرەوەی کەوە دەبێت ئێمە وەکو سەرۆکایەتی وەکو حکوومەتی هەرێم وەکو لایەنە سیاسیەکان خۆمان بناسین وەکو هەرێم و قسەیەکی جوانە و زۆریش دڵخۆش نەبین بە هەندێک لەو زانیارانی باس لەوە دەکەن گوایە ئەگەر ئەمریکا عێراق جێبێڕێتە کوردستان و ینی زۆر بینایی لەسەر نەکەین چونکە هەموو بڕیارەکانی ئەمریکا پێچێ بە تویتێکی ترامپ ئاڵوگۆڕی بەسەرا بێت وەکو چۆن نمونەی بە ڕۆژاوا هێنایەوە. ئەوە من لە کۆبنەوەکە جێی سەرنجم بوو بۆچوونێکی چاک بوو کە دەسەڵاتدارانی هەرێم بە تایبەت ئەو دوو حزبەکە دەسەڵاتیان لە هەرێم بەدەستە ئەو بۆچوونیان هەبێ و پێداگیری لەسەرەوە بکەن کە زۆر دڵخۆش نەبن بە جومجۆڵ و بەڵێنەکان و بینایی لەسەر نەکەن و پێی لە خۆ و لە قەبارەی خۆ دەرنەچین و بتانین خۆمان و گەلی کوردمان و دانیشتوانی هەرێمی کوردستان وەکو بێلایەنێک لەو نێوەندەدا